لێستا کەژماری توژوان لە پارێزگای سلێمانی بەرەو زیادبوون ڕۆشتووە لە هەرێمی کوردستان بە شێوەی گشتی بە دڵنیاییەوە ئێمە ڕێکارەکانمان توندتر دەکەینەوە بۆ ئەوەی کە ڕێکاری خۆپارێزی تاکپارێزی لەو شوێنانە بەتەواوەتی جێبەجێکرێت و هەوڵبدەین لەو شوێنانەی کە شوێنە گشتیەکانە قەرەباڵغی دروست نەکرێت و جیاوازی بینی مێزەکان لە دوو مەتر کەمتر نەبێ هەروە هەموو ڕێمانی کە لەلایەن لێژنەی ڕووبەڕووبوونی ڤایرۆس کۆرۆنا لە پارێزگای سلێمانی دەرسی ئێمە لە پارێزگای سلێمانی جێبەجێکەین ڕێنماییەکانی خۆپارێزی دەستکێش و دەمەکەمەکانی ناو لە شوێنە گشتیەکان زیراتی یاساییمان لەگەڵاکردن بەڵام لە ئێستاە کە ژمارەی توژمان بەرەو زیادبوون ڕۆشتووە دڵنیاییەوە تیمەکانمان زیاتر چاودێری شوێنەکانەکەن هەر شوێنە پابەند نەبێت زیاتر یاسایان لەگەڵاکەین گرنگترین ڕێنماییەکان وەکو لایەن تەندروستی تاکپارێزی و خۆپارێزی واتە هاوڵاتی بێت لە هەموو شوێنێک خۆی خۆپارێزێ بەدەر لەوەش ئێمە شوێنە گشتەکان ئەوەی کە پەیوەندی هاوڵاتی خۆی خۆی پارێزێ بەڵام شوێنە گشتەکان ئێمە پابەندیانەکەین کە پابەندی ڕێنماییەکان بن ڕەچاوی بەکارهێنانی دەمامک و دەستکێش و سەرجەم ڕێکارەکانی خۆپارێزی و دروستنەکردنی قەرەباڵغ لە شوێنە گشتەکان بن.